سڵاوی خوای گەورە تۆش بێبانە خان. چیتێ بە بۆنەی لە ڕۆژلەدایکبوونی پێغەمبەرمان صلی الله علیه وسلم. سەرەتا دەستخۆشی لە جەنابەت دەکەم و دەستخۆشی لە ستافی قوتابخانەیبان دەکەم بۆیکەوە ئەمڕۆ هەستاون بە زیندوکردنەوەی ئەم یادە لە دایکبوونی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و سەرخانێکی مێژووی بوو لە تەمەنی مرۆڤایەتیدا. حتمما ئەم جۆرە چالاشیانە کاریگەری تەواویان دەبێت بەوەیکەوە پێغەمبەرمان صلی الله علیه وسلم بە قوتابیەکان بناسینین. دەستخۆشی لە جەنابتان و دووبارە لە تەواوی ستافیبان دەکەم بۆ ئەم کار و چالاشیە. زۆر سپاس. سەرەتا پیرۆزبایی لە هەموو گەلی کوردەکەم بە تایبەتی موسڵمانەکان هەموو دنیا ڕۆژێکی زۆر زۆر پیرۆزە و هەروە پیرۆزبایی خۆم ئاڕاستەی بەڕێوەبەر و هەموو ستافی ئێرە دەکەم. دوادارم ئەو ڕۆژە پیرۆز بێ لە هەموو. بەخێر بێن. پیرۆزبایی لەسەر جەم موسڵمانانی ئازیز دەکەم. دەستخۆشی لە قوتابخانەی ستافی قوتابخانەی دانیش دەکەم کە هەستان بە زیندوکردنەوەی ئەو یادە پیرۆزە و هەر سەرکەوتوو بوون خۆشحاڵ بووم ئەوڕۆ لەگەڵمانن. سپاس بۆن گۆش بەخێر بێ سەر چاوان فەرموو. All the love songs in the world and every melody. پیرۆزبایی مانگی مەولود لە سەرجەم موسڵمانان دەکەم بە تایبەتی قوتابی ئازیزەکانمان و مامۆستایان و دەستەی بەڕێوەبرد. زۆر سپاس بەخێر بێن. All the poetry ever written, every verse and every line. سڵاو عەزیزەکەم. پیرۆزبایی لەسەر جەم موسڵمانان دەکەم و دەستخۆشی لەنگۆ و لە قوتابخانەی بانیش دەکەم کە ئەو یادە پیشانی قوتابیەکان دەداتن بۆی ئەوانیش تێبگەن لەبەرچە ئەو ڕۆژەمان هەیە و ئەوانیش پیرۆزی ئەو ڕۆژێ بزانن. سپاس لە بۆنگۆش. سڵاو گیانە. چیتێ بۆم یادە پیرۆزە. پیرۆزبایی لە هەموو موسڵمانانی جیهان دەکەم بە تایبەتی زۆر زۆر سوپاسی ستافی قوتابخانەی بان دەکەم کە بۆ زیندوکردنەوەی ئەم یادە پیرۆزە. سپاس هەرباش. سڵاو. چیتێ بۆم یادە پیرۆزە. ئەم یادە پیرۆزە لە سەرجەم موسڵمانان پیرۆز دەکەم وهروەها زۆر سپاس ستافی قوتابخانەی بان دەکەم بۆ بەسکردنەوەی ئەم یادە جوان. سپاس. سڵاو دەبێت. چیتێ بۆم یادە پیرۆزە. پیرۆزبایی خۆم ئاڕاستەی گشت موسڵمانان و خەڵکی جیهان دەکەم و بە تایبەتی ستافی قوتابخانەی بان و ئەو قوتابیە بەڕێزانە و دایکەوەکە ئازیزەکان ئەم یادە هەم بە بەرز دەنرخێنی و بۆ بەرزنرخاندنی ئەم یادە. زۆر سپاس.
سڵاو هەلو بەخێر بن. چتێ بۆم یادە پیرۆزە پیرۆزبایی یادی لە دایکبوونی پێغەمبەرمان درود و خوای لەسەر بێت دەکەم لە هەموو موسڵمانان و لە ستافی قوتابخانەی بان. سپاس سڵاو سلااو لە تۆش خەڵکیس چتێ بۆم ئەم یادە پیرۆزە ئەهلی زۆر خۆشحاڵم پیرۆزبایی یادی لەدایکبوونی پێغەمبەر محەممەد صلی الله عليه وسلم لە گشت مسلمانانی جیهان دەکەم و دەستخۆشیش لە ستافی قوتابخانەی بان دەکەم بۆ زیندوکردنەوەی ئەم بۆنەیە. سپاس ڕۆژ باش مامۆستا ڕۆژ باش جانی بەخێر. چتێ بۆم یادە پیرۆزە پیرۆزبایی ئەم بۆنە پیرۆزە لە تەواوی موسڵمانان دەکەم بەخێر سەرناوە. سڵاو هاونەخۆش چتێ بە بۆنە ڕۆژێدایبوونی پێغەمبەرمان صلی الله عليه وسلم پیرۆزبایی ئەم یادە لە گشت مسلمانان دەکەم و دەستی قوتابخانەیبانیش خۆش کرد بۆ بەرزڕاگرتنەوە یادە. زۆر سپاس مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. سڵاو سڵاو گیانی من چتێ بە بۆنەی ڕۆژێدایبوونی پێغەمبەرمان صلی الله عليه وسلم بە بۆنەی ئەم یادە پیرۆزە بە تایبەتی یادی لە دایکبوونی پێغەمبەرمان صلی الله عليه وسلم پێغەمبەری ئیسلام پیرۆزبایی خۆم لە گشت موسڵمانانی جیهان و هەروەها قوتابی ئازیزەکانم دەکەم و دەستخۆشی لە قوتابخانەی بانیش دەکەم بە بۆنەی یادکردنەوەی ئەم یادە پیرۆزە. زۆر سپاس چتێ بە بۆنەی ڕۆژێدایبوونی پێغەمبەرمان صلی الله عليه وسلم صلی الله عليه وسلم. بەناوی خوای گەورە میهرەبان زۆر دڵخۆشم کە ئەو ساڵیش توانیمان ئەو یادە بەرزڕاگرین و بکەینەوە و زۆر دەستخۆشی لە مەکتەبی بان دەکەم لە قوتابخانەکەمان کەوە ئەو ساڵیش هەستام بە ئەنجامدانی چالاکیە بووە بەرزڕاگرتنی ئەو یادە و پیرۆزبایی یادی لە دایکبوونی پێغەمبەریشمان درود خوای لەسەر بێت دەکەم لە گشت موسڵمانان.